ڕوپاک ئەحمەد ڕەحمان، ناسراو بە ڕوپاک ئەحمەد وەرتی، لە ساڵی 1989 لە ڕانیە لەدایک بووە، ئێستا لە هەولێر نیشتەجێیە، پارێزەر و ئەندامی خولی پێنجەمی پەرلەمانی کوردستان بووە، لە ساڵی 2004 ەوە پەیوەندی بە کاری ئیسلامییەوە کردووە، هەڵگری بڕوانامەی، یەک. بەکالریۆس لە یاسا لە ساڵی 2015، دوو. ماستەر لە یاسای گشتی لە ساڵی 2021. ئەو پۆست و بەرپرسیارێتییە حزبیانەی پێشتر هەیبوون، یەک. کارگێڕی ناوەندی قوتابیان. دوو. کارگێڕی لقی خوشکان. سێ. کارگێڕی مەڵبەند. ئەو خول و ڕاهێنانانەی کە بەشداری تێیاندا کردووە. یەک. بەشداریکردنی لە چەندین خول و کۆنفرانس لە بواری کاری پەرلەمانی. دوو. بەشداریکردنی لە چەندین وۆرکشۆپ و کۆنفرانس لە سەر ڕووبەڕووبوونەوەی گەندەڵی. سێ. بەشداریکردن لە چەندین خول و کۆنفرانس لە بواری مافەکانی مرۆڤ. چوار. بەشداریکردنی لە چەندین خول و کۆنفرانس لە بواری گەنجان و لاوان و مافەکانیان. پێنج. بەشداریکردنی لە چەندین خول و کۆنفرانس لە ڕێکخراوەکانی NDI، IRI، NED، UN. شەش. بەشداریکردنی لە چەندین خول و کۆنفرانس لە بواری هەڵبژاردن. حەوت. بەشداریکردنی لە چەندین خولی تایبەت بە سەرکردایەتی و ئافرەتی سەرکردە. هەشت. بەشداریکردنی لە چەندین خول و کۆنفرانسی تایبەت بە ڕووبەڕووبوونەوەی توندوتیژی دژی ئافرەتان. نۆ. نوێنەراتیکردنی لیژنەی ڕۆشنبیری و یاسایی لە چەندین کۆنفرانس و وۆرکشۆپ و ئیڤێنت. شارەزایی و لێهاتوویی هەیە لە، یەک. زمانی کوردی، دوو. زمانی عەرەبی. چالاکیی ڕۆشنبیری و کەلتووری. نووسین، بەشداری کۆنگرە و کۆنفرانسی زانستی، کۆڕ یاخود وانەوتنەوە. یەک. بەشداریکردن لە کۆنگرەی پەرلەمانتارانی عەرەب. دوو. نوێنەراتیکردنی لیژنەی یاسایی لە چەندین کۆنفرانس و وۆرکشۆپ و ئیڤێنت. سێ. نوێنەراتیکردنی لیژنەی ڕۆشنبیری لە چەندین کۆنفرانس و وۆرکشۆپ و ئیڤێنت. پەیامی پاڵێوراو بۆ دەنگدەران. بە متمانەی ئێوە دەبمە پارێزەری دەنگەکانتان. پارێزگاری لە ڕەوشت و داب و نەریتەکانی کوردەواری دەکەم.